خۆشبەختانە لە 2014ەوە تاوەکو ئێستا لەو سنووری قەرەتە پە و تبج ئەوانە هەر سەرەتای 2014 ینی کە تبج پاکرایەوە دووسێمانی هەنی ئەو بۆی کۆنەوەوان تاقێت تاوکو ئێستا ئەو بۆی تازدانەراوە. ینی ئەمە خۆی لە خۆیان ناکاتە ئەوەی بڵێ ێسە من هەموو خەڵ دڵنییا کەمە قەت ئەو بۆیەک لەم وڵاتە دانانری. ئەوە تا ئەمڕۆ چوار جلیکانی سیفۆریان لە دی ئەلبغانان دۆزیێتەوە هینایێنەوە ئاسایش. ئەمە ئەوە کایانی پارتیزان کابراایك بە ماتۆڕێکەوە لە ئەزیێمەوە بێ لە جەبارە و بڕوا لە قەرەتەپە و بڕوا لەر شوێنێکەوە بڕوا ئەتوانێ بچێ ئەو بۆیەک بچێنێ و بگەڕێتە دووە ببێ کەس پێ بزانێ. ئەلبولغەنام ئەکەوێتە باشووری خۆرئاوای شاری کفریوە بە 15 کیلۆمەتر و هێزەکانی ئاسایش جەبارە گرتووانە. نهیزانی نیتری خۆ گەمانزانانی خۆشیانەگە بڵام بە جیان یشتۆ و ئامادەیان کردو دیارە شەودا بێ و بیگۆزنەوە ئەوان فریاکەوتون و باڵێ.